مامۆستا مەلا عەبدوڵڵای شێخ شەروانی بە ڕەحمەت بیگۆتی ساڵانی هەشتاکان ڕەفیق حزبیەک پێشمەرگا کشتبیان تازیەکەی لە مەخمور بوو. وتی ئەمیش بە حکمی ئەوەی مارە خەزورانم مەخمورینە هەستام چوومە تازیەکەی پاش فاتیحە و بەخێرهێنان دانیشتم. دەڵێ شێخەشی عارەبان لەوێ بوو، زانی کوردم بە ئیستیفزازەوە گۆتی مەلا لە تعبیری خەونی دەزانی. ئەمنیش گوتم شێخ فەرموو. شێخ گوتی لە خەونمدا ئەمشەو لە بەهەش دە سوڕامەوە هەموو قەومەکی تێدا و تەنها کوردم نەدی. مامۆستا فەرمووی لۆی دا مام زانیم مەبەستی چیە. بەڵێ مەبەستی ئەوە بوو کە کورد کافرن لەبەر ئەوەی ئەو ڕەفیقیان ئەو ڕەفیق عیزبیان کوشتیە. دەڵێ مامۆستاش گوتی گوتم یا شێخ چیە تابقی سەرێ؟ یعنی مەبەستم چیە تابقی سەرەی بەهەشتێ؟ شێخ گوتی ناوەڵا لۆ مەلا بەهەشتیش تابقی هەیە؟ ئەمیش گوتم بەڵێ شێخ کورد هەمووی لە تابقی سەرەوەنە. جا دەڵێ مامۆستا فەرمووی شێخ لە جێی خۆی خۆی کڕ کرد و هیچ قسەی پێنما. دەڵێ ئەمنیش فاتیحایەکەم هەدیە کرد و ڕاست لێمدا هەستام و ڕۆشتم. ئەوەی دەی لە جێی سندانی دوو لە ڕوتان قوزەر قورتە. ئەوێ ئەتوبێ ئاوا تعلیق لێ بدەی زانای ئێمەش بای ئەوە دەزانن کە لە جێی خۆی قسەی ئاوا بکەنەوە کە دەمکوتی ئەو بەرامبەری خۆی بکاکە بە تعلیق و بە تەوسەوە قسە دەکەم.